کاک زاهیر چۆنی؟ باشی گیانەکەم، زۆر سپاس. وەزت کووە؟ الحمدللە، زۆر زۆر سپاست دەکەم، مەمنونم برای باوکم. کاک زاهیر، لە بۆمان هێندە پرسیارت لێ بکەین. گیان فەرموو. کاک زاهیر، لەو ڕۆژانە تۆ وەکو هونەرمەندێک هیچ گۆرانی و شتێکت هەیە لەسەر ئازاری خەڵک، لەسەر ئەو هەموو ناعەدالەتی و وەنیە تاوان و تیرۆر هیچ؟ ئێ ئەڵێم کاک زاهیر، تۆ هیچ گۆرانی، سرودێک، ڕۆژێک لە خۆپیشاندانێک دژی ناعەدالەتی بەشدار بووی؟ من بەش بە حاڵی خۆم کەسێکم لایەنگری یەکێتیم، هەر کەسێک مەشغوڵە، هەر کەسێک ینی خۆی بە حسابێکەوە خەریکەکات، خۆی بە یەکێکی و یەکێک. ئێ قەی ناگە نادوو لە سەروی ئەندام بوون برا، هونەرمەند بوون قیمەی ئەخلاقە، وایە یان نا؟ دەبی لەگە ئازاری خەڵک بی. لە قوربانم جە لە برای خۆت بگرە. من قسەی زۆرم پێوترا، قسەی ناشرین پێوترا، لەبەرئەوە نییە ڕێز و حورمەتم هەیە بۆ جەنابت، زۆر زۆر مەمنونم کە ئەتەوێت لێدوانێکم لێ وەرگریت و مەسەلەن لە تەڕەفی خۆتەوە بڵاوی کەیتەوە. من بەش بە حاڵی خۆم گەرمیانم ئازا کرد کە قسەیان پێوتم، ناشرین قسەی ناشرینیان پێوتم، لەبەرئەوەی کە من لە سوور لەسەر بیروباوەڕی خۆم و ئیتر بە تەنی ژراویش نێشێن و کارش لێ خوڕم، زۆر داوای لێبوردنت لێ دەکەم. کاک زاهیر هەرت گرت، یەک پرسیار، قەپات مەکە، قەپات مەکە. لە سەردەمی بەعسدا تو چ بووی؟ لە ڕێکخستنی یەکێتی بووی؟ لە سەردەمی بەعسا من کابرایەکی پاک بوو، لەبەرەی بنەماڵەمان شەهیدی هەبوو، بنەماڵەمان پاک و تەمیز بووین. خەفیفە نەبووی کاک زاهیر؟ ئەندامی خەفیفە نەبووی؟ نەخێر. دڵنیای؟ ئەی گۆرانیت لە باخی شار لەسەر سەدام واندا نەگۆتیە؟ بەشدار نەبووی بە خۆت و مستەفا ڕەئوف؟ تۆ تەئکیدی بڵاو کەمەوە بڵێم باشە ئەمن ڕێکخستنەکانی یەکێتی سلێمانی بە منیان گوتیە، بە چاوی خۆیان ئەتوو مستەفا ڕەئوف و قوربانە بم، من داوای لێبوردن لێ ئەکەم عەزیزەکەم، بە قوربانە بم، زۆر زۆر سپاس لە فلکام و داوای لێبوردن لێ ئەکەم، قوربانە بم، عەفوم کە. ئێ بە خۆت هەرت گەلەگە سەیارە داژۆی مادەم بۆ هەر قەپاتی کرد. ئەوە دوو ڕۆژی کە یادی یەکێتییە، من مەعاشەکەشم ببڕێ هەر ئامادەم بە تەقلە، بە تەقلە، بە جنگەڕمێ ئەچم بۆ سەر مەسرەح ئەگەر یادەکە کرا گۆرانی بۆ بڵێم، سروودی بۆ یەکێتی نیشتمانی کوردستان بڵێم. کورە وەڵا دڵسۆزم ها، تەماشاکە ها، دڵسۆز نیمە کورە؟ ڕسمم ئەوم لە خۆ جلکم لە خۆ نەکردیە، وەڵا ڕسمم کردیە، وەڵا ئەوەتا. چونکە نەگۆڕاوم ناشگۆڕێم، ڕێژەیەکم نەگۆڕاوم بەرامبەر بە یەکێتی، خوێنم بۆ لە پێناو یەکێتیایە. ژیانم لە پێناو یەکێتیایە، چۆن بۆ ماڵ مناڵەکانم هەوڵێم، ئەو بە یەکێتیش هەوڵی خۆم ماو تەوەلا نابم لێی، بەڵام پێویستمان بۆیە کە سەرۆکی بەڕێز کاک پافڵ جەلال تاڵەبانی ببینین، پێویستە بمانبینێت، دەردی دڵی خۆمانی لا بکەین، سەری نایەشێنین دڵنیابە سەری نایەشێنین، بەڵام ئەمانەوێت نزیکەوە لە نزیکەوە جوان لە هەناسەی بێ.